قەڵساوین بە سازدانی ئەم سیمینار لەم سیمینارە ئێمە بە شێوەکان بە شێوەی زانستی و عیلمی ڕوونەکەین بۆ خانمان کە ئەم ماوادانی بەکارێنن چ زیانێکی و چ مادەیەکی شیمیایی تیا هەیە چ کاریگەریەکی هەبێت لەسەریان کە بەکارێت اینجاکو ئەو مادە سروشتیانە چیە کە خانمان ئەتوانن بەکاری بێنن بە شێوەیەکی سادە و ساکار اینجاکو زیانی تەندروستیان نەبێت ئەم سیمینارەمان لەسەر لایەنە سلبیەکان و کاریگەری مادە جوانکاریەکان کردووە لەسەر پێست و لەسەر جەستەی ئێمەی خانمان ئەو ماوادە جوانکاریانەمان زیاتر هەڵبژاردووە کە لە وڵاتی ئێمەیا بەکار ئەهێنرێن بە دڵنیاییەوە موادی جوانکاری زۆر زۆرن بەڵام لە ناو وڵاتی ئێمەیا چەند جۆرێک هەن کە زۆر بڵاون و زۆر بەکارەهێنرێن یەکێک لەوانە ئەساسا یا فاوندیشن کە ئەمە هەموویان کاریگەریان هەیە لەسەر هەروەها لەسەر تەندروستی مرۆڤ هەروەها قەڵەمی لێو واتە سوراو ئەمانە هەر یەکەیان زیانێکی تایبەتیان هەیە بۆ جەستەی مرۆڤ ئەساس ئەکرێ بڵێ ڕێگری لە هەناسەدانی پێست دەکات هەروەها ڕێگری لە هاتنە دەرەوەی ئارق دەکات ئارقە ڕژێنەکان دائەخات کونیلەکانی پێست دائەخات هەروەها وا ئەکات بۆ زۆر کەس هەن حەساسیەتیان هەیە یا پێستی هەستیاریان هەیە بە ئەو ماوادانی کە لە ناو ئەساسا هەن وا ئەکات تووشی حەساسیەت بێت تووشی زیبکە بێت تووشی پەڵە بێت ئەمانە هەمووی زیانەکانی ئەساسن